سڵاو سەروەختێک بەشێک لە میدیا و و بەشێکیش لەو میدیاکارە جدیانەی کە وەک خۆی مامەڵیان لەگەڵ پیشەکەیان ئاکرد بەردەوام سەرقاڵی ئەوە بووین کە خەڵک بەگشتی فێری ئەوە بێت کە لە لێنزی مۆبایلەکەی خۆیەوە ئەزیەتی ڕۆحی خەڵک نەیە و ئەم قسەیەش هەمیشە دووبارە ئەبێتەوە لە پێناوی کۆکردنەوەی لایک و comment و view و نازانم چی و چی و چی و چی و چی. ڕەنگە هەموومان کەم تا زۆر ئاگاداری ئەوە بین کە ئەم view ە ڕۆح و ناخی دەیان کەسی هەلا هەلا کردووە. لەم بەرنامەیە بەداخەوە بەداخەوە زۆر کەم باسی ئەو دیاردایەکەین چونکە کەم تا زۆر ئێستا ڕووناکیەکە لەسەر ئەوانە نەماوە. ڕووناکیەکە لەسەر بەشێک لەو میدیایانەیە کە مۆڵەتی یاسایی و مۆڵەتی حکوومەتی هەرێمی کوردستانیان هەیە کە پیشەییانە مامەڵە بکەن، بەڵام هەر ڕۆژی و دەروون ناتەواوێک با بڵێین ئەو مرۆڤانەی کە هۆشیان بە خۆیانەوە نییە کە بەپێ هیچ یاسایەکی ڕاگەیاندن نابێ پیشان بیرێن لە پێناوی view و لە پێناوی کۆکردنەوەی بینەرە کەرامەتی ئەو ئینسانانەیان بیر چۆتەوە. بە خۆشحاڵیوە بە میواناری هیوا مەحمو عوسمان ڕۆژنامەنووس زۆر زۆر بەخێر بێ کاک هیوا خۆشحاڵم کە لە بەرنامەکەما بەشداریت هەمیشە جەناتان لەو کەسانن کە ئێمەمانانە بێشتان لێوە فێر بین زۆر زۆر بەخێر بیت محەممەد ناسر مستەفا مامۆسای زانکۆ و دەروونناس جەنابیشە بەخێر بێی خۆشحاڵ بووین کرمانج عوسمان ڕاوێژکاری یاسایی و هەم ڕاوێژکاری دەستەی مافی مرۆڤیش. جەنابیشت بەخێر بێی. هەڵبەتە بە خۆشحاڵیەوە ئێمە کەم تا زۆر هەوڵەیەین بۆ لەم و لای دەروون و دیاردە هەر جار و نوخبەیەک بە چەند دەقەیەک بەشداری کەین لە بەرنامەکە ئەگەر ئەگەر پەیوەندیدار نەبێ بە دیاردەکەشەوە بەڵام ڕای خۆی بڵێ بەڵام بۆم بەرنمەیە هونەرمەندی خۆشەویست کاک ماهر حەسەنمان لەگەڵایە کە خۆشحاڵین چەند دەقەیەک لە کاتێک گرین لە ناو بەرنمەکە وەکو ئەکتەرێکی دیاری کۆمیدیەوە لێ پرسم بزانم ئەوەی کە ئەو گوزەرێ بە ناوی کۆمیدیا و کۆمیدیایە و هەروەها هەر لەو لەناو ئەم بەرنمەیەشە نەمانویست ئێمە دووبارەی ئەو هەڵانە بکەینەوە کە میدیاکانی تر کردویانە یەکێک لەو قوربانیانەمان بانگێشت کردووە کە لەناو بەرنمەکە بانگێشتێکن ئەویش کاکە خدر بێگلاسیە کە ئەتوانم بڵێم ێسا زۆرترین چاوی کامێرای لەسرە پێم خۆشە لە ناو بەرنمەکە خۆی بەدەمی خۆی باسی ئازارەکانی بکات و باسی ئەو دۆخە بکات کە کاتێک کامێرایەک ئەچێتە سەری بۆ پێکەنین دۆخی ئەو خۆی چۆنە. کاک هیوا دووبارە بەخێر بێی زۆر زۆر خۆشحاڵ بووم کە بەشدار بووی لە بەرنامەکەما داوای لێبوردنیش ئەکەین تۆزێ سەرەتا ئیتر ئەگەر تۆزێک سارد بێ اعتیزارێنینەوە قوربانە بن هیوادارین بەرنامەکە گەرم بێت بەرنامەکە گەرمەکەی زۆر بەخێر بی کاک هیوا زۆر بە زمانێکی سادە ئەمەی کە ئێستا ئەگوزەرێ بە ناوی کۆمیدیا و بە ناوی ئەوەی کە پێشکەشی خەڵکی ئەکرێ تا چەند لە ڕووی میدیاییەوە ڕێگە پێدراوە؟ سپاس دەکەم کاک دەروون. تەبعەن ئەوەی کە هەموومان ئەیزانین میدیا هەمیشە ئاوێنەی کۆمەڵگا بووە لە پێش مۆبایل و پاش مۆبایلیش. جاران لە وڵاتانی ئەوروپا لە وڵاتانی کە کولتورێکی میدیایی دامەزراویان هەیە وەکو BBC وەکو CBS یاخود وڵاتانی ئەوروپا و ئەمریکا کە هەموو میدیاکارانی ئێمە و دەزگا میدیاییەکان هەوڵێن کۆپی ئەوان بکەن بڵێن ئێمە ئەمانەیە شتێ دامەزرێنین لە ستایلی BBC بێ لە ستایلی فرانس 24 بێ لەگەڵ پێشکەوتنی تەکنەلۆجیا تەمان مۆبایل کەوتە ناوکاری سەحافە پێش مۆبایل ڕۆژنامەوانی شتێک بوو کە زانیاری لە خاوەن زانیاریەکانی وەرەگرت سەحافە وەری ئەگرت و ئەیا بە کۆمەڵگا. ئیمڕۆ پاش ئەم مۆبایلانە ئەم یاریە گۆڕاوە بەڕاستی هەرسێکیان پەیوەست پەیوەندی یەکترین ئەتوانێت هاوڵاتیەک بە مۆبایلەکەی هەواڵێک بڵاو کاتەوە کە بگاتە ینی ئاستێکی نێودەوڵەتی لە کوردستان یا لە هەر شوێنیشتر لە وڵاتانی دنیاش بینیومانە بەڵام خراپ بەکارهێنانی ئەوە هۆکارێکی زۆری ئەگەڕێتەوە بۆ کەمی هوشیاری کۆمەڵگاکان بە شێوەیەکی گشتی بۆ مامەڵەکردن لەگەڵ هەواڵ لەگەڵ زانیاری لەگەڵ چۆنێتی بەکارهێنانی ئەم ئەم ئامێرانە بۆ نمونە لە ئەوروپا شتی وا زۆرە بەڵام خەڵک بە شێوەیەکی زۆر حیزێکی زۆر کەمی یاخود ماوەیەکی زۆر کەمی لە میدیای وڵاتەکە بردووە ڕاست زۆربەی خەڵک کە سەیری مۆبایلە کات یاخود کە سەیری هەواڵ و زانیاری و شتەکە بۆ وەرگرتنی هەواڵە بۆ وەرگرتنی زانیاریە ڕاستە بۆ لایەنی خۆشگوزەرانی یاخود بۆ لایەنی تەرفیهی ڕەنگە هەنێک شت هەبێت کە محتەوا هەبێت لە کە لە ناو بەڵام بەم شێوەی کوردستان بەڵام ئەوەی کە لە کوردستانی بینین تەمان دوو بەشە بەشێکیان نەبوونی کولتوری میدیایی کۆن کە دامەزراوەی کە هەبێت چونکە ئێمە پاش ماوەیەکی کورت لە دامەزرانی میدیا یاخود لەگەڵ دامەزرانی میدیای پەخش وەکو کوردستان 24 ڕووداوە NRT ئەوانەی کە زۆر خەڵک سەیریانەکەن ئێستا مۆبایلیشمان هەبوو بەیەکەوە هاتنە ناو کۆمەڵگا خەڵقیش هەستی کرد بە بوونی ئەو ئامێرە بەدەستیەوە کە ئەویش ئەتوانێت ببێتە بەشێک لە یاری میدیاکە بەڵام لەوەیانە یاساکان یاخود ڕێساکانی بەکارهێنانی باشی ئەم ئامێرەیان لەبەرچاو باشە من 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 قسەکەی من ئەوەیە وەکو پێشەکی بەرنامەکە ژوتم ینی ئێمە ڕاستە ناڵێم دەستمان لە خەڵک شتووە بەڵام ئیتر ئەوەنە قسە کرا لەسەر خەڵک زۆر بوو بەڵام من ئێستا قسەکە ئەوەیە ئەم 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 دیاردەیە گوێزراوە تۆ بۆ ناو لێنزی کامێراکانی میدیاکان. بالضبط ئەوجا لێرە کە خەڵک توانی بە ئامێری بە بە مۆبایلەکەی ڕسمێ بگرێ مەسئولیەت ئەکەوێتە سەر میدیاکان ڕەنگە ئەو کەسە هەر لە مۆبایلەکەی خۆی بمێنێتەوە یاخود لە لاپەڕەی خۆی لە فەیسبوک کەسێکە ڕەنگە 200 300 هزار 2000 follower ی هەبێت بەڵام ئەگەر دەزگایەکی میدیایی ئەم شتەی وەرگرتەوە و بۆ پەخشی کرد بۆ هەموو دنیا ئیتر ئەم خەڵقە مەشهورە بێ زیاتر خەڵقی ناسێ و شێوەیە لە شێوەکان هانی ئەو نەوعە دیاردەیە ئەدەن لە کۆمەڵگا. باشە لە ڕووی یاساییەوە لە ڕووی یاساییەوە کاک هیوا لە ڕووی یاساییەوە یاسای میدیاییەوە با بڵێین ڕێگە پێدراوە کەسێکی با بڵێین با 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 زۆر ڕوون قسە بکەین ئەو زمانی کە لەسەر جادە بەکاڵێ ینی کەسێکی کاڵفام یا کەسێکی شێت با بڵێین بێنرێتە سەر شاشە و بە هەر جۆرێک بێ لە جۆرەکان مقابلە بکرێت و ئیسارە بکرێ؟ هەمان ئەو یاسایانەی کە لەسەر تەلەڤزیۆنێکی وەکو کەی 24 تەتبیق ئەبێ لەسەر ئەمەش تەتبیق ئەبێت بەگشتی ئەوەی کە ئەیزانم بەما ڕەنگە یاسا ناسەکان لە ئێمە باشتر لەوە بزانن یاخود ئەوەی کە ئێمە ئەمان خوێند بۆ نمونە لە بی بی سی یا لە شوێنیش تر کە کاری بکردایە پێیان ئەوتی بەکارهێنانی لاپەڕەی شخصی خۆت بەشێکە لە بی بی سی چکە تۆ نووسیوتە من لە بی بی سی کارەکەم یاخود یەکێکی تر کە شتێ بڵاو کاتەوە شتێک بێ ناوی تۆ بزڕێنێ تۆ بۆت هەیە ئەو شخصە بی بە دادگا لە وڵاتانی دەرەوە کە وەکو هەمان شێوەیە کە لە جەریدەیەک یاخود لە دەزگایەکی تر ئەم شتەی لەسەر تۆ بڵاو کردبێتەوە. لە کوردستان بەداخەوەی کە ئەیبینین هوشیاری یاسایی زۆر کەمە بۆ مامەڵەکردن لەگەڵ میدیا یاخود لەگەڵ بابەتی میدیایی، هوشیاری سەحەفیش کەمە لەلایەن خەڵکەوە یاخود ئێتیکی ڕۆژنامەوانی ئەوەی کە پێڵێن ئێتیکی ڕۆژنامەوانی چونکە ئیمڕۆ چونکە مۆبایل لە دەست هەموو کەسێکە ئیمڕۆ ئەبێ بەرپرسیارێتیەکە بۆ دەزگاکانی میدیا کە ئەو نەوە هوشیاریە بڵاو کرێتەوە ڕاستە مەسەرەن ئەڵێ بەرنمەیەکت هەیە ئەڵێ یعنی تۆ قسەکەی تۆ تۆ ئەوەیە چ جای یانی ئەگەر منیش تەسویری کەم بینێرم بۆ کوردستان 24 سانسۆری بخاتە سەر و بەپێی ئیتیکی سەحافە بڵاوی کاتەوە ئەگەر چ جای نەک من تەسویری کەم فیگەرەکە بێنمە ناو کەناڵەکەوە ئەبێ بە هەمان شێوەیە بۆ نمونە مەسەلەن تۆ ئەگەر شتێک بنێم هاوڵاتیەکی ئاسایی بی شتێک کلیپێک بنێری بۆ کوردستان 24 بۆی هەیە سانسۆریکە و لە هەمان کاتیشا ئەگەر کەناڵێکی وەکو ئێوە یاخۆ هەر کەناڵێکی تر بینی کە ئەم دیاردەیە زۆرە بۆی هەیە بەرنمەیەکی ئاوا دروستکە لەسەری ئەتوانێ بۆ وشیار زیاتر و شارکردنەوەی خەڵق کە ئەمە لەلایەکەوە لە ڕووی ئەخلاقیەوە شیاو نییە لە ڕووی یاساییەوە شیاو نییە و ئەگەر تۆ ئەوە کولتوری بێت ڕابواردن بە خەڵق یاخود گاڵتەکردن بە خەڵق ئەوە شتێکی زۆر باش نییە ینی نابێ ئەو نەوعە دیاردەیە تەشجیع کرێ لە کۆمەڵگا چونکە بە نەتیجە ئەمە هەر ئەکەوێتەوە ناو میدیاکان و ئەگەر حەدی بۆ دانەنرێ بە شێوەیەکی با بڵێین پرۆفێشنەڵانە وردە وردە میدیاکانیش وەکو ئەو خەڵقەی لێت. بەداخەوە کە ئێستا جۆرێک لەوە ئەبینین. کاک کرمانج. کاک محەمەد تۆم جێ نێشتۆ بەس مەبەستم بوو چکە باسی یاسا کرا لاوازی با بڵین ئێستا ئەو بەڕێزانی کە من پێش دروستکردنی بەرنمەیە search م کردو لەگەڵ هەندێک کەسا لەو قوربانیانە قسەم کردووە حتا لەگەڵ کە سوکاری و قوربانیانە قسەم کردووە تۆزێکی تریش کاکە خدر خۆیەنی لە ناو بەرنمەکە و گوێتان لە موعاناتیە بێ لاوازی یاسا نییە کە وای کردووە میدیا بە دڵی خۆی تەسەروف کا، پێشکەشکار بە دڵی خۆی تەسەروف کا، social media بە دڵی خۆی تەسەروف کا، بە دڵی خۆی نا ڕەسمی شێت ئەگرێ، ڕەسمی نابینا ئەگرێ، ڕەسمی نابیست ئەگرێ، ڕەسمی چوزانم تەسویری سریلانکییەک ئەکا فێری کوردی ئەکا عەلاساس جنێوی پێیە. یعنی ئەمە لە ڕووی یاساییەوە ئەم شتانە کۆکراوەتەوە کە ئەم کەسانەی کە ئەبنە قوربانی شەکوای یاساییان هەبێ؟ بەڵێ زۆر سپاس دەست خۆش تەبعەن ئەوەی کە تێبینیم کرد لە قسەکانی بەڕێزت دەکرێت بیکەینە دوو کەیس کەیسێکیان ئەوەیە ئەگەر دامەزراوەیەکی میدیایی ئەوەی کە کاک هیواش ئاماژەی پێکرد بۆ نمونە وەکو کەی 24 یاخود هەر دامەزراوەیەکی تر لە بواری میدیا کار دەکات ئەو کە دامەزراوە ئەو کارە بکات یاخود ئەوەیە کەسێک کە وەکو تاک بالضبط. وەکو فەرد ئەو کارە بکات بالضبط. ئەوەی کە دامەزراوەکە دیکات تاوان هەموو دامەزراوێکی میدیایی بەلایەنی کەم دەبێت ڕاوێژکارێکی یاسایی یاخود بەشی یاسایی هەبێت ڕاست. ئەوەی کە پەیوەندی بۆ بابەتە هەیە چونکە ئەگەر وەکو package سەیری بکەین مجموعە قوانینە کۆمەڵک لە یاسا هەیە پەیوەندی بۆ بواری میدیایی هەیە لەوانەیە پەیوەندی بە بواری سەندیکای با بڵێن ڕۆژنامەنووسان و بابەتی تر هەیە جگە لەوە لە قانونی عقوباتی عێراقیش چەند بابەتێک دانراوە لەسەر بابەتە مادەی تێدایە قەذف و سەب هەیە زائیدەن ئێستا بە تایبەتیش دوای ئەوەی کە مەسەلەی مۆبایل هەم کێشەی ناوە لە بۆ هەرێمی کوردستان لە سیاچی تایبەتیش دەرچوە سەبارەت بە خراپ بەکارهێنانی مۆبایل و ئامێرەکانی تر کە فەیسبوک و تویتەر و هەموو social media بەشێکیشە لە ڕاگەیاندن کەواتە دوو بابەتە ئەوەی کە کارەساتە ئەگەر دامەزراوەکەی خۆی دامەزراوێکی میدیایی بێت ئێمەش لەسەر ئەو دیوە بەڵێ تقریبا هەشت ساڵێک بەر لێستا دە ساڵێک ئەگەر لە بیرمان بی بەبێ ئەوی ناوی هیچ کەناڵێک بینین یاخود بەرنامەکە بین بەرنامەیەکە بوو تقریبا لەو شێوەیە بوو کە کاتێک کارەسات ڕوو دەدا دەم و دەست دەگەشت ئەوێ تەسویری دەکرد و هەندێک جار ڕقمی سیارەکە دەردەچوو یان ژمارەی ماڵەکە دەردەچوو من تەکیفەکی قانونی زۆر جار بە جۆرەی قانونی عقوباتی عراقی ئەوە دژی بنەماکانە ئەسڵان بە تاوان لە قەڵەم دراوە لەبەر ئەوەی تۆ ئەوە کاری پۆلیسە لێکۆڵینەوەیە کە دواتر بڕیار دەدات لەبەر ئەوێ مەسرحی باش باش ئێمە ئێمە کۆمەڵێ ڤیدۆمان ئامادە کردووە یعنی ئێمە ئێمە بەڕێزەوە بۆ هەر هەر کەناڵێک بەڵام ئێمە باسی دیاردەیەکەکەین کە ڕێ بە خۆمانەین نمونە زینۆکانی پیشانەین یعنی ئێستا مەسەلەن ڤیدیۆیەک پیشانەین کە لۆگۆی یعنی لۆگۆی کۆمەڵە کەناڵ و دامەزراوەی کەیتر کەناڵی ڕسمین لەم وڵاتە کەناڵی فەرمین لەم وڵاتە یعنی ئەم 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 با بڵین ئەتوانم بڵێم ئەم هەڵیان کردووە ئەتوانم بڵێم هەڵەیە کاتێک مایکی کوردستان 24 بچێتە بەردەمی کەسێک کە نێوێ مقابلی کە یا عقلی پێنەشکە یا شێت بێ سێ خاڵ هەیە یان ئەوەتە بەڕاستی هەڵەیە و لەسەریان تێپەڕیوە کە ئەوە کەموکوڕیە و نابێتە عوزر باشە. خاڵی دووەم ئەوەیە کە نەبوونی هۆشیاری یاسایی خاڵی سێم ئەوەیە کە ئێمە داوامان لەسەر نەجولاندووە ئەگەر یەک کەناڵ دوو کەناڵ داوایەکی یاسایی لەسەر بجوڵێندرێت لەلایەن قوربانیەکە خۆی یان لەلایەن باشە داواکەری بەڵام گشتی یان قوربانیەکە لەلایەن خۆی بەڵێ گریمان من بۆیە ببورن بە بینەران بەڵێ ڵێم ببورن ئەم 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 قسەیە یانی ئەم ئەم وشەیە بەکارێنم کە ئەڵێم شێت بەڵام کەسەکە بێ پەروایە کەسەکە بێ ماڵە بێ حاڵە یانی لە کوێ ئەزانێ ئەم شەکوایە بکا یا بەڵێ. لە کوێ لە کوێ ئەم شکاتە بکا جاروبار ئێمە ئێمە ئەگەر یانی خۆمان تۆزێک خەیاڵ لە پڵاو نەبین واقعی یانی ئێرە جاری باس وایە بکەین ئێمە بەڵێ. غەدر بەرامبەر خۆمان ئەکرێ وایە. پەنا نابەین بۆ یاسا لەبەروی کە ئەزانین ڕێکارە یاسایەکان کاتێکی زۆریە بەڵام کەسێکی ئاوا چۆن چۆنی ئەتوانێ ینی چ ڕێگایەک هەیە بۆ بەڵێ. ئەو کەسە ئەگەر داوای یاسایی بەڵێ تۆمار ئەگەر کارێ؟ کەسەکە خۆی ناکام بێ یاخود بن 18 ساڵ بێت یاخود خوانەکە خاوەن پێداویستی تایبەت بێ ئەو کەس و کارەکەی بۆ مافی وی ئەگەر هەرنا داواکاری گشتی یان دەستەی مافی مرۆڤ کاک دەتوانی کاک داواکاری کرمانج بجوڵێنێت. بەڵێ. کاک هیواوە مەسەلەن کۆمەڵێ کەسەکە بۆ نمونە هەندێکیان لە ستۆدیۆیان هەندێکیان مایکی کەناڵەکانیان بەدەستەوەیە یعنی ئەو دەنگەکانیمان سانسۆر کردووە لە بەرەوەی ئێمە هەمان هەڵە دووبارە نەکەینەوە ئەوانە هەمووی ماچی کەناڵی دیارن ینی چوزانم ماچی ئەو کەناڵانن کە لە کوردستانە بە فەرمی ئیشەکەن یعنی لە ڕووی یاساییەوە کاک کرمان چی ئەکرێت؟ لە ڕووی یاساییەوە ئەگەر پەیوەندی بەو دامەزراوە میدیاوە بێت دەکرێت داوایەکی یاسایی بجوڵێندرێت لەسەر ئەو داوا ئەو دامەزراوە میدیایە ئەگەر تاکە کەسیش بێ خۆی خاوەن کەیس کە مافی پێشێل کراوە دەکرێت داواکاری بجوڵێنێت دەست خۆش. بە گوێرەی قانونی عقوباتی عێراقی یان لە دەستەی مافی مرۆڤ یان لە داواکاری دەست گشتی لە خۆش. هەر شتێک داوا بجوڵێنرێت. دەست خۆش کاک کاک محەمەد من ئەمەوێ کاتێک بێمە لای تۆ لەبەرەوەی تۆ لەو دیوە قسەمان بۆ کەی ئایا لە یانی لە ناخی ئەو کەسانەی کە ئەبنە قوربانی چی جێمێنێ من پێم خۆشە کاکە خدر ئێستا بێتە ئێرە کاکە خدر ئەگەر تەشریف بێنی عەزێت نەبێ بفەرمووی من زۆر زۆر بەخێر بێی زۆر زۆر بەخێر بی وەرە لای منەوە بۆی کە light باش بێ زۆر بەخێر بی قوربانە بم چاو ماجەکەم وەرە ئێرەوە بۆی کە light ەکە بە باشی لەسەر دەبێت هەڵبەتە ئەمە کاک خدرە پێم وایە گەر ڕەنگە مبالغە بکەین هەمومان لە social media وە کەم تا زۆر بەری کەوتوین و بینیومانە ئێمە باسی هونەرەکەی ناکەین باسی ئەوە ناکەین کە وەرە ئەم لا باەک تۆز وێنەکەت باشتر بێ ئێمە هەڵبەتە باسی ئەوە ناکەین کاکە خدر quality هونەرەکەی چۆن چۆنیەوە ئیشی ئێمە نییە بەڵام باسی ئەوە ئەکەین ئەتوانین کاک محەممەد یعنی کاک خدر ئەتوانین وەکو قوربانیەک ناوبەری بەڵێ ئەو شتانەی کە هەر کەسێک کە بڵێن گاڵتەی پێ بکرێت یان خود بخرێتە بەر باسێکی ناڕەوا کە خۆی پێ خۆش نییە کە سوکاریان پێیان خۆش نییە لە ڕووی دەرونی و پەروەردەیەوە ئەمانە قوربانین باش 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 دەست خۆش کاک خدر. زۆر زۆر بەخێر بێی ئازیەتی کێشا لە قەڵادزیەوە تەشریف هێنا بۆ بەرنامەکەمان زۆر زۆر بەخێر بیت و لوتفەنوە زۆر سپاس کاک خدر تۆ خۆت کەم تا زۆر ڤیدۆکانی خۆتە بینیتەوە کە خەڵک تەسویر تەکات و خەڵک گەوەتەکە بەڵێ تۆ خۆت هەستێ چییە کاتێک کە کەسێک تەسویر تەکا؟ بەڵێ وەڵی خۆی من هەستم چییە من زۆر زۆر دەڵێم بەداخەوە کە لە هێندێک جێگایان ڤیددیوکەی خۆم دەبینمەوە لە هێندێک شوێن ڤیددیوکەی خۆم دەبینمەوە کە من ئەسڵەن ئاگام لەو ڤیددیۆی نەبووە ئەو کەسە ڤیددیۆی منی کردووە ئەو کەسە ڕسمی منی وێنەی منی گرتووە من لە ناو بازار بووم ویستومە چم شتێک بکڕم لە ناو بازارەوە بیبەمەوە بۆ ماڵەوە ئیتر من ئاگام لێ نەبووە لە پشتەوە ڤیدۆی کردووم یاخود وێنەی گرتووم ئاگام لێ نەبووە بەڵام زۆر زۆر بەداخەوە بەداخەوە بۆ کەسانە کە بەڕاستی کارێکی ئاوا باشە کاکە خدر ئەگەر ئەگەر بێتاقەتی بەوە ئەگەر بێتاقەتی بەوە خۆشببختانە کاک خدر یەکێکە لەو کەسانی کە بەپی ئەو بەدواداچوونانەی کردومانە لە ڕووی تەندروستیەوە کەسێکی باشە کەسێکی با بڵین مرۆڤێکی تەواوە با بڵین بۆ شکات ناکەی یعنی بۆ نمونە کاتێک کە کەسێک تەسویر تەکا بۆچی شکات ناکەی شکات لە شێ بکەم وەڵا نازانم شکات لە پۆلیس بکە سکاڵا لە شێ تۆمارکەم بۆ ئێ هیچ کەسێک بەهانامەنەوە دێ جگە لە خوای گەورە هیچ کەسێک بەهانامەنەوە نایە تۆ ئەو کردووە یعنی بۆ نمونە شکاتێ لە کەسێک کردووە کە تەسویرەکات و بەهاناتەوە نێن نەم کردووە بەڵام دڵنیا بووم کە سکاڵاکەم سەر ناکرێ بۆیە نەم کردووە دڵنیا بووم کە سکاڵاکەم سەر ناگرێ جوابم نادرێتەوە باشە باشە چەند کەناڵ چەند کەناڵ کاجی ئەمە ئەمە سەیران ئەوە پێشترم پرسێت چەند کەناڵ داوای چاوپێکەوتنیان لەگەڵا کردووی وەڵای کەناڵ خۆی ناوەکانی مێنە بەڵام هەر بەژمارە پێم وا بێ ئێوارە وتوتە دایان کەناڵ پیان وتم بۆ چاوپێکەوتن بەڵێ ئارە وەڵا باشە بۆ نایکەی ئەزانی کە ئەزانی بۆ ئەوانە کە ببورە من لە بری تۆ قسە ناکەم ئەزانی هەستەکەت ئەوەیە کە بۆ ئەوانە کە شاشەکە و پێ پڕکەنەوە و بینەرێ پێ کۆکەنەوە و بۆ خزمەتی خۆتیان نییە هەستەکەی لەبەر ئەوەیە بۆیە چاوپێکەوتن ناکەی نا من بیرم لەوە نەکردوتەوە بەڵام من بۆ هەموو کەناڵێک بەڕاستی خۆی لە خۆیدا من ئامادەمە هەروەها بەڵام وەکو باسم کرد کە بۆ خۆم ئەمن زۆربەی کەناڵەکان داوایان لێ کردووم کە بەڕاستی بچم من بۆ خۆم ڕەتم کردوتەوە هەروەها کە نەچووم مەسەلەکە ئەوە نەبووە کە بڵێم نەخوانە خواستە حاڵەتێکی مەترسی لەسەر ڕێگان بووە یاخود هاوڕێکەم ئەی چی کارەکە چیانی ئێستا ئێستا تۆ خۆت هەست بەواکەی کە خەڵک کە تەسویری تۆ کات بۆ بۆ خۆشی تەسویرێ کات و بۆ خزمەتی خۆت نییە؟ من حەز بەوە ناکەم کە خەڵک بۆ خۆشەویستی من تەسویڕی دەکا بێ ئاگای من بێ بێ ڕەزامەندی من بەڵام من ئەو کات حەز بە خۆم دەکەم بە خۆشەویستی دەکەم ئەگە کەسێک بڵێ مامۆستا خدر گیان خدر بێگەڵاسی کاکە زۆر زۆر ببوورە ئەگەر بە ئینجازەی خۆت وێنەیەکت دەگرم یاخود بە ئینجازەی خۆت تەسویڕێکت دەکەم. باشە ڕۆژی چەند جاریتە دەرەوە تۆ لە شەو ڕۆژێکا چەند جاریتە دەرەوە؟ من وەڵی بۆ خۆم ڕۆژێ زۆر جار دێمە دەرەوە شەوانە کەمتر دێمە دەرێ. بۆچی نایتە دەرەوە؟ وەڵی شەوانە ڕاستی خۆی لە خۆیدا بۆ خۆم حەزی خۆم ئاوایە باشە کامێرا وای کردووە ژیانی تۆ تێک بات بۆی کەیتر ینی تااقەتی چوونە دەرەوە بەڵێ بەڵێ من لە ڕێگای ئەو بەرنامەشەوە ئەو وشەیەش دەڵێم من بەڕاستی گەلەیم لە تۆڕی کۆمەڵاتی هەیە گەلەیم لەو کەسانە هەیە کە بەناو من بەناو بەناو هونەرمە خدر بێگەڵاسیوە هەزاران فەیسبوکیان داناوە هەزاران پەیج و ئینستاگرامیان داناوە ئاسڵان خدر بێگەڵاسی هەر ئاگاشی لێ نییە ئەوجار ئەمن بۆ خۆم فەیسبوکم هەیە ناڵێم فەیسبوکم نییە. باشە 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 تۆ تۆ ئەو ڤیدۆ شتانە چۆنەکەی یعنی ئەو ڤیدۆ شتە تۆ مۆبایلە هەیە؟ بەڵێ مۆبایلم هەیە بەڵام بۆ خۆم ژمارە بەکار نانم. بۆچی؟ وەڵڵاهی کاکە دەروون گیانەوە حەزی خۆمە. باشە پرسیارەکە لەوایە من ئێستا چینە لای کۆمەڵێ vox pop کاجیوە و کۆتایی بەم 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 چاوکبێت یعنی خۆی ئەڵێ مۆبایل بەکار نایەنم تااقەتی بەکارێنانی مۆبایلم نییە بەڵام خۆی بۆتە مەتریاڵێکی سۆشیال میدیا و خەڵک سەیری ئەکا کاک خدر گیان زۆر زۆر سوپاس بۆ بەڵام کاکە دەروون ئەگەر ببوری چەند بەشێکم ماوە کە تەواوی کەم خۆی لە خۆیدا من بۆ خۆم لەوەی کە بێبەری نیم کە بڵێم فەیسبوکم نییە فەیسبوکم هەیە پەیجم هەیە بەڵام من هەموو شتەکانی خۆمەوەی کە بە ناو خۆمەنەوە فەیسبوک بێ پەیج بێ هەر شتێک بێ کە بە ناو خۆمەوە بێ لۆغۆی منی لەسەرە لۆغۆی منی پێوەیە بەڵام من لەو بەرنامەشەوە ڕای دەژێنم بۆ هەموو دنیا ڕای دەژێنم من بەرپرس نیم. لەوەی کە کەسێک بە ناو منەوە فەیسبووکی داناوە کەسێک بە ناو باشە تۆ منەوە با پەیجی نەچینەوە داناوە دیۆ بەڵێ تۆ با نەچینەوە دیۆ بەڵێ ئێستا من ئەمەوێ لە کۆتاییا بە یەک بە یەک بەڵێ بە یەک جوابی کورت جوابم بەیتەوە بەڵێ تۆ ئازاری دڵە ئەیرێ بەو پر بەو ڤیدۆیانەی کە ئەتکەن و خەڵک پێت پێکەنێ؟ بێ ئاگا بوون بەڵێ بەڵام ئەگەر ئاگام لێ بێ و شتەکە شتێکی جوان بێ و ماقوڵانە بێ منیش هەست بە ئازار ناکەم بەڵام شتێک بێ من گەیشتۆتە ئاگا حەدی ئەو ئازارە بووگرێنێ؟ بەڵێ بەڵێ زۆر زۆر بێزارم بەڵێ. پەیامت چییە بۆ ئەوانەی کە ئەو شتانە بە ناوی تۆ بڵاوەکەنەوە چیان پێ ئەڵێی؟ وەڵاهی پەیامم ئەوەیە من بەڕاستی هیوادارم بە خۆیاندا بچنەوە هیوادارم نەک هەر ڤیدۆی من نەک هەر ڤیدۆی هونەرمەند خدر بێگەڵاسی بێ ئاگا بکرێ ڤیدۆی هەر کەسێک بێ وێنەی هەر کەسێک بگرێ بێ ئاگا نەبێ ئەو کەسە ئەو کەسە ڕەزامەندی خۆی پێوە بێ ئەو کەسە ئیمزای خۆی پێوە بێ کە بەڕاستی ئینجازە لەو کەسەی وەربگرێ جا ئەمجا شتەکەی بکات بەڵام هیواداریشم لە ڕێگای ئەو بەرنامە جوانەوە هیوادارم هیوادارم ئەو کەسانە بیر بکەنەوە بیر بکەنەوە دووبارە نەبێتەوە ئیشەڵڵا. دەسەکانێ خۆشبێ مەڕۆ با زۆر بەیەکەوە سوپاس. بینەری ئەو بەڵێ. کۆمەڵێ لێدوانمان ئامادە کردووە لەسەر هەمان دیاردە بینەریە بین و ئەگەڕینەوە فەرموو. لە لاو کۆمەڵگای مە شتێکا باوە یانی کەسانێک هەن کە ڕەنگە دەرونیان سەقامگیر نەبن بەڵام لە سۆشیال میدیانە تۆڕە کۆمەڵایەتەکان دابەزن ئێستا ئەمە گواستراوەتەوە بۆ ناو میدیا بەشێک لە میدیاکانی ئێمە وەکو ئایکۆنێک یا وەکو کەسایەتیەک بانگێشتیان ئەکەن ئەمانە تا چەندێک تەندروستە بانگێشتکردنی ئەم کەسانە بۆ ناو میدیا بۆ ناو دەزگاکان؟ بەڵێ ئەوە بەخۆی دوسێ جۆر هەندێک میدیا هەیە هەر لۆ خۆ ناوێت لە خۆ نایە میدیا ئەگەر میدیا میدیا بێ بەڕاستی ئەگەر میدیا تۆ تەمەسا کەسێک دەکەی کە دەرونیان تەواو نیە یان نقوستانیەکی لە زیەک هەیە تۆ بە چ ئەقڵێک دەیهێنێ گاڵتەی پێ دەکەی دوای میدیا کەی کاری وێ گاڵتە بە خەڵک بکاتن کۆمیدیا کەی وایە کۆمیدیا من دەمەوێت بە ناخی خۆی پێ بکەنی خۆ من نەهاتیمە خەڵک بە من پێ بکەنیتن. بەداخەوە من ئەیگەڕێنمەوە بۆم فەوزا ئیعلامیە کە لە هەرێمی کوردستان هەیە زۆر بۆری کەناڵەکان لە کاتێکدا کە وابزانم پڕکردنەوەی هەندێک فەراغە بە ناوی ئەوەی کە من داهێنانەکەم لە بوارێکە یان گرنگیدان بە کەسێک کە لە سۆشیال میدیاوە داخلی ناو کۆمەڵگا بێ ئەمە کارێکی خراپە چونکە ئەمە دروست نییە کارێکی دروست نییە ئەگەر بە فەرمی قسەی لەسەر ئەوە بکەم دیارە زۆری بۆری کەناڵ ئەوەی لێ دەکەوێتەوە بە تایبەتی لەسەر هەندێک بەرنامە کە فڵان کەس و فیسار و ئەمانە ئەهێن و ئەیان بن ناویان گەورە ئەکەن بەرنامەکە قەرەباڵغ ئەکەن ئەمە بووە بە دیاردەیەکی قێزەون بەداخەوە ئەبێ ئەم بەربەرەڵایی ئیعلام ڕابگیرێ. خەتاکەی میدیاکانە کە ئەچێ کەسانێک هەڵبژێرێ کە لە نە میدیا ئەزانێ نە فیکری هەیە نە سەقافەتی هەیە نە خوێنویەتی نە ئەتوانی بڵێ ئیسیفادەیەکی گەورەی لەکەی بۆیە بەڕای من ئەمە خەتای ئەو سپۆنسەران هەیە کە بەرنمەکەکەن و ئەمەم پارێ سەرفەکەن و کەسانی ژێنن الرجل المناسب فیلمەکان الغیر مناسب یا زەلامێک گەێنن مناسبە بەڵام بۆ ئەوەیە هێنن کە نامناسبە یا کەسێک گەێن هەر مناسب نییە هەر ئەسڵەن نابێت ئەوە بێنن بەڵام ئەچنەی هێنن ماڵی میدیاکانە ینی گوناحی هونەرمەندێک چییە من دابنیشم دوو سەعات گوێ لە زەلامێ بگرم هیچیشی لێ تێنەگەم. ئەو کەسانی کە باری دەروونیان ناجێگیرە یانی حەقی وەیە کەسێ خۆی ئاگای لێ بێ بەڵام لەگەڵ ئەوشا سەیرەکەی بانگ کراوە و جێگایەکی بۆ کراوەتەوە لە کەناڵەوە کاتی پێ ئەدرێ بۆ ئەمە بانگەکرێ یان بۆ سوود بانگەکرێ؟ ئەتوانم بڵێم بۆ دوو شێواز یانی بانگەکرێ لێرەیە ئەتوان بڵێم تیشک بخەمە سەر ئەوەی کە بڵێن ئەم جۆرە کەسانە پەیدا بووە لە نێو کۆمەڵگەیە ئەبێ ئیهتیمامیان پێ بدرێ بەڵام ڕەنگە بە شێوازێکی بڵێین نێگەتیڤیانە بگەڕێتەوە سەر سەر کەسایەتی خودی خۆی و و چەند کەسایەتێکی دیکە ڕەنگە ئەوەش ببێ بە ڕێچکەیەکی تر و ئیتر خەڵکانێک پێدا بڕوا بڵێ ئەوەتا کە گرنگیت پێ دێن ڕاگەیاندنەکان شێوازێکی تر هەیە کات پڕکردنەوە کات پڕکردنەوەشمان هەیە ئێستا. کاک هیوا بە کورتی جوابم بەرەوە با بچمە لای کاک محەممەد ئاخر قسەی ئەو خانمە میدیاکارەی هاوڕێم بەس ناوەکەیم بچۆ من بۆ ناو زۆر زۆر خراپم هەر هەمیشە ببوورە وای لێ هاتووە کە میدیا ئەمەندە بەتاڵ بێ کات بەم شتانە پڕکاتەوە؟ تەبعەن بەشێکی ئەم هۆکارە ئەوەیە کە ڕۆژنامەنووسان بە دوای شتی ئاسان ئەگەڕێن هەنێک کەس هەنێ میدیا بە دوای شتی ئاسان ئەگەڕێ کاری میدیایی کارێکی ئاسان نییە بەڕاستی یعنی تۆ لە شوێنێکە شوێنێکی باش تا ئیش بکەیت لە دامەزراوەی باشکە لە ئەوروپا یان لە وڵاتانی تر هەیە کە هەموومان وەکو نمونە سەیریانەکەین. ئیشی زۆرە زۆر جار هەیە ڕۆژنامە نووسێ سێ چوار ڕۆژ ئیشەکە بۆ ڕاپۆرتێکی دوسێ دقیقەیی بەس ئێمە ئەمانەوێ بە پەلە کاتەکە پڕکەینەوە بۆیە حاڵەتی وامان تووشە بێ بەڵام لێرە یەک شتی تری گرنگ هەیە بەڕاستی لە لەو چاوپێکەوتنێکی ئێستا لەگەڵ کا خدر کردە ئەوەی کە ڕەچاوە کرێ لەوانەی کە ئەم کەس نەوعە کەسانە ئەکەنە قوربانی زۆربەیان بەو کەسانە ڕابوێرن یاخود گاڵتە بەو کەسانە ئەکەن کە یان بێدەسەڵاتن یاخود هیچ هەستێکی نییە ئەمە لێرە بەڕاستی ئەو کەسە ئەبێ بیر لەوە بکاتەوە ئەمە هونەر نییە ئەگەر ڕاستەکەی بڕۆ بە یەکێ ڕابوێرە کە دەسەڵاتی هەبێ کە بتوانێت بداتە دادگا و نەداتە دادگا لەسەر ئەمە ئەمە لێرە شتێکی گرنگە بەڕاستی هیچ هونەری و ئازایەتی نییە تۆ بچی بە یەکێکی نابینا یا کەم ئەندام یاخود فامی زۆر تەواو نەبێت درکی زۆر بە دنیا نەبێ بە پرۆسەی یاسایی نەبێ بچێت بەو نەوە کەسانە ڕابێرێت و بیکاتە خاڵی گاڵتەکردن پێی بۆ خەڵکی تر بۆیە لێرەوە هەنێ دەستگا هەیە دەستگای وەکو مترۆ کە بۆ نمونە دەستگای سندیکای ڕۆژنامە نووسان ئەمانە ڕاستە کار لەسەر پێشێلکردنی ئازادی ڕۆژنامەگەری ئەکەن، بەڵام لە هەمان کاتا پێم وایە پێویستە بیر لەوە بکەنەوە کە پێشێلکردنی مافی ئەو تاکانەی کە خۆی ناتوانێت ئێستا وەکو کاک خدر ئەڵێ من علاقەم لێ نازانم داوا لە کوێ قەید کەم. ئەرکی ئێمەیە کە بچین پێی بڵێین کاکە بۆت هەیە ئەم کەسە یەک دوو سێ چوار پرۆسەی یاسایی هەیە هەنێ ڕێکخراو هەیە کە ئێستا باس لە مافی مرۆڤەکەن باس لە ئازادی تاکەکەن باس لە پاراستنی دوایە جۆرێک لە تاکەکەن. لە ئیهمالی و خەوتووی ئەو ڕێکخراوانەش نییە؟ بە یانی ڕەئی بۆ من نموونە کەسێکی وەکوو کاکە خدر ئێستا دوای ئەم بەرنامەیە ئەگەر ڕێکخراوێکی ئەکتیڤ و جدی هەبێت بێتە سەر خەت بڵێ وەرە کاکە پەیوەندیەکەی وەرگرێ بڵێ وەرە تۆ من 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 حەقەکانی تۆ بۆ خاوەندارێتی کەیسەکەی بکات. ئەزانی کاک دەروون ئەمە چونکە ئەمە شتێکی تازەیە بەڕاستی و چەند ساڵێکە هاتۆتە ناو ناو کۆمەڵگا ئەو دیاردەیە بۆیە عادەتەن یاسا دیاردەکە دروستە بێ ئەوجا یاسایەت پاش ساڵێ دو ساڵ سێ ساڵ یاسای بۆ دائەنێت یاخود هوشیاری یاسایی بڵاو بێتەوە ئێستا بەڕای من کاتێکی باشە بە کەسانی وەکو کاک کرمانج یان خەڵکی تر کە هەبێ یا ڕێکخراوی تر کە هەبێت کە لە بواری ڕۆژنامەوانی ئیشەکەن هەم بۆ وشیارکردنەوەی کارمەندانی میدیایی لە کە لە کوردستانە ئیشەکەن ئێستا زۆریشن ڕاستە هەم بۆ وشیارکردنەوەی خەڵقیش کە خۆی پێی نەزانێت چی بکە تووشی حاڵەتێکی وە بۆ بچێ شکات بکە دەست خۆش. لای ڕێکخراوەکە یاخود حتا ئەگەر نەچێتە پۆلیس یاخود دادگا ڕاستە. ئەم ڕێکخراوە بە کارەکەی هەڵسێت. دەردی کاک کرمانج وتی ئەم ڕێکخراوە خاوەندارێتی کەیسەکەی بکات. بزەبت. بەراستی کاک محەمەد بەلێ قوربان. ئەنجامی ئەنجامی بۆ نمونە کاک خدر ئەتوانم با بڵێم وەکو جەنابت وتوی یەکێکە لە قوربانیەکە یەکێکە لە سەدان قوربانی باشە ئایندەی ئەم خەڵکانە چی لێت لە ڕووی دەروونیەوە؟ ڕوخانی دەروونی، وێرانی دەروونی. من با چەند نمونەیەکتان پێ بڵێم لە ئەڵمانیای نازی زیندانی زۆر بوێر و ئازا بوو لە قوات قاسەی ئەمریکی و ئینگلیزی ومانە کاتێک کە هەڵەهات دکتۆر فرانکل باسیەکە لە لۆگۆتراپی لە مەعنا دەرمانی و ئەندرێ مالرۆ کە وەزیری دەرەوەی فەرانسە زەمانێ سجن بووە لەوێ ئەڵێ کە ئەیانگەڕانەوە ئەو کەسیانە گرت لە تونێلێ لە شوێنێ یا لە دەوروبەرە ئەیان گرت ئەیان هێناوە بۆ ناو بەندیخانە هیچ سزایەکیان نەدەدا بەس ئالێرە ئەیان نووسی من گەڕامەوە من هێنرامەوە ئەیوت ئەو زیندانیە ئەیوت ئەگەر هەموو دەست و لاقیان بسووتانایەتم ئەگەر لە سێدارەم بن بەقەد ئەو پێم ناخۆش نییە کە هەندێ زیندانی ئەو ئیشیان بۆیە کرد هەندێ زیندانی گاڵتە ئامێ سەیری کا بڵێ ئەها نەتوانی هەڵێت ینی گاڵتە پێکردنی خەڵک و ئیهانە پێکردنی خەڵک و ناو ناتۆرەنان لە خەڵک ئەوەندە مەترسیدارە. من ئەمەوێت تۆزێ پاشخانی میدیاییەکەیشی باس کەم هەرچەند زۆر پسپۆڕی من نییە بەڵام یەکێکی بەرنامەی کامێرای شاراوە کە لەو هەشت نۆ ساڵەوە پێشبینیمان هەندێک میدیای کوردی و عەرەبی زۆر بە خراپە ئەو شتێک کە لە میدیا جیهانی و ئەوروپایەکان ئەکرێ ئەمان زۆر بە خراپە کردیان و بوونە هۆی دڵێشان و ناوزڕانی کێشەی عایلی بۆ هەندێک کەس. یەکێکی ئەو بەرنامەی کە لە هەندێک تلویزیۆنی ناوخوا بە تایبەتە کرا کە ڕێکخراوێکی خێرخوازی بووە چووە ماڵێک کەمەندامێکیان بوو کەسێکی دەروون نەخۆشیان بوو وشەی ئەو شێت و شتێن بە هیچ شێوێ ناتوانین بەکاربێنین کەسێکی ئەوها نەبینی منەتێکی شوێنە ناسەری ئەوەی مەسە لاجێکمان بۆ هێنای مقابلیان پێکرد ئەسڵەن بیریشیان لەوە نەدەکردەوە قسەکە بڵێم قسەکە بڵێم یانی ئەم ئەم کەسانە با بڵێینەوە ئۆکەی زانیمان قوربانین بەڵام وەکو دەروونناسێک ئەتوانین لە قۆناغی قوربانیەوە بەرەو قۆناغی نەخۆشی بچن یانی نەخۆش کەون بەڵێ پێویستیان بە بەڵێ چارەسەر بێ کە کەسێک کەرامەتی شکا یعنی یعنی. مەزنایەتی مەزنایەتیەکەی شکات جوانمێریەکەی شکات ئەگەری هەیە پەنا بۆ هەموو شتێ بەرێ و ئەگەر نەیبا لە کەسایەتی بەرزی خۆیەتی ئەگینا لە سەد نەفرا 99یان بێجگە لە ڕوخانی دەرونی کاڵم ڕوخانەی تریانی نەخۆشین ینی لە nervous ی سۆ ئەگەری بەرەو سایکۆسیس بڕوات خەڵکی وا بووە لە تەلەفزیۆنی ڕادیۆیەک نەک ئێستا 30 ساڵ لەوە پێشش لە وڵاتانی پێشکەوتوش جاروبار ڕووی داوە میدیاکارێکی ناسەلامەت وای لێکردە ناتەندروست میدیایەکی ناتەندروست وای لێکردە کە تا ئاخری تەمەنی لێ ماڵ نەهاتووەتە دەرەوە. هەندێ گۆرانیبێژ و مۆسیقاری زۆر بەناوبانگ خۆیان کوشت لە داخی هەندێ بەرنامەی میدیایی کە تێیدا بە خراپە ناویان برابوو، شتێک بە یانی ناوناتۆرەیەکیان لێ دەست خۆش نرابوو. میدیای کوردی ئێستا بە بۆچوونی جەنابت وەکوو بینەرێک وەکوو دەروونناسێک بەشێک لە میدیای کوردی ئەو مەترسییە ئەو بڵاوەکەنەوە؟ نەخۆشینەی هەیە بڵاویەکاتەوە نمونەیەکی زۆر سادەتان پێ بڵێم من لە شانۆی کۆمێدی میدیایەکا بینیومە کەسێکی کورتە باڵا ئەهێنن کەسێکی بە بەژن و باڵای جەنابت و ئەوها بەژن بڵند و هێن بە پرچ ڕایەکێشێ گوێی ڕاکێشێ من 18 ساڵ لەوە پێش ئەو شانۆیان لە سنە کرد وەزارەتی تەندروستی هەڵسان بە جێم هێشت لێیان تووڕە بووم وتم تۆ خۆت تۆ ئەو کەسە بە وتی خۆی پێی خۆشە و خۆی کۆمێدیۆتم تۆ نابێ ئەوە بکەیت میدیایەکە پەیامی پەروەردەیی هەیە خۆی بە دەزگایەکی نیشتمانی ئەزانێت خۆی بە پەیڕەوی نافەرمی ینی منداڵەکەی من هەر لە مەدرسە ئەو کتێبە ناخوێنێ بەڵکو لەو تلویزیۆنانە شت فێرە بێ میدیایەک ئەو ئەرکە بۆ خۆی بزانێت زۆر زۆر سرنجەدات کە ئەو شتانە ئەمە ئیشی ئەمە ئیشی چێ مامۆسا ئەمە ئیشی چێە کە کە ئەم میدیایانە چۆن ئەڵی تۆ وەکو باسێ کرد کە گوێچکەی ئەم ئەم یعنی احتراما احتراما وەکو وێنەکە باسێکن کە گوێچکەی ئەم کەسە کورتە باڵایە ڕاکێشێ، چ یاسایەک دەتوانێ گوێچکەی ئەم میدیایانە ڕاکێشێ ڕاستیان کاتەوە؟ لە ڕووی یاساییەوە ئێمە بۆشاییمان زۆرە، لە جیهانیشا تۆزێ ئەم قەز ئەم مەوزوعە هەیە، یانی حەقیقەتی کە ئەڵێن میدیا دەسەڵاتی چوارەم و پێنجەم و شەشەم و حەوتەم، ئەوەندە بە ئاسانی سیاسەتمەدار و حاکم و ئەوانە دادگاکان پێیان ناوێرن. بەڵام وەکو ئیشی منی دەروونناس ئەوەیە کە خۆم وەکو ڕێکخراو وەکو خوێندکارەکانم ڕەخنەیان لێ بگرین بێنە سەر شەقام و هەروەها میدیاکەیش ئەگەر خۆی بە تەندروست دەزانێ با ڕاوێژکارێکی دەروونی هەبێت یانی یانی دەست ئەلئان ئەوە خۆش دەست میدیایەکی خۆش کاک گەورەن هیوا با باش بوو باسی یەک بەڵێ. بابەتی کرد ئێستا دۆخێک هاتۆتە پێشەوە یانی بەداخەوە بەداخەوە دۆخێک هاتۆتە پێشەوە هەندێ جار هەندێ جار کە کەمپین دروست دەکرێ یا کە فشار دروست دەکرێ لەسەر دەزگایەکی میدیایی یا لەسەر هەر جێگەیەک لە جیاتی ئەوەی کە ئیدانە بکرێت و بە حەقی خۆی بگا، سەیرەکەی ڕەیتینی لە ناو خەڵکا بەرزترە بێتەوە. بۆ؟ زانی کولتوری بەهۆی وەزعی سیاسی کوردستانەوە بەداخەوە کولتوری داپلۆسینی میدیا بۆتە شتێک کە هەندێ میدیاکار هەندێک دەزگای میدیایی شانازی پێوە ئەکات یعنی وای لێ هاتووە زۆر جار بینیومانە هەنێ ڕۆژنامەنووس بە بێوەی ناویان بڵین بابەتێک شتێک ئەنووسێت تا بیەن بە دادگا یاخود چکە کە درا بە دادگا ئەبێتە پاڵەوان ئەم جۆرە کولتوورەی کە بڵاو بۆتەوە بەداخەوە لەسەر حسابی professionalism لەسەر حسابی ئەتیک لەسەر حسابی کاری میدیایی باش ئەمە وای لێکردووە کە بەعزێ خەڵک تەنانەت پەنا بن بۆ کاری وا کە بە خەڵقی سادە و ساکار ڕابوێرن تا بزانن یانی ئیتر هەر گەیشتۆتە مەرحەلەی کە ئەوەی کە هەر لایکی زیاد بێت یاخود بینەری زیاد بێ بەبێ ئەوەی سەیری ناوەڕۆکی بابەتەکان بکات ئێستا لە بە زمانی ئینگلیزی ناوێکی بۆ پیا بە پێڵێن click journalism سەحافەی click، ڕۆژنامەوانی click، بۆ ئەوەی زیادبوونی کلیکت لە لاپەڕەکەتا بچی بیفرۆشیتەوە بە بەوانەی کە ڕێکلامت لەگەڵەکەن ئیتر بۆیە مهم تۆ پیشانی 4000 400 لایک هەیە زۆر بە کورتی زۆر بە کورتی پێکات هەندێک کەس ڕێک بۆ ئەوە ئەکەن بۆی کە داوای یاساییان لەسەر تۆمار بکرێ و ببن بەو پاڵەوانەی کە جەنابت باسیەکەی و یاساش وەکو خۆی ئەرکەکەی خۆی جێبەجێ ناکا و لە کۆتاییا هەر ڕەنگە ئەو پاڵەوانییە فەیکەیان هەر بۆ بمێنێتەوە. جان کاک کرمان. کاک دەمو جان بە شێوەیەکی گشتی ئەگەر بۆ نمونە ئەگەر من تووشی ئەنفلەوەنزای باڵندە بم هیچ باشە. کەسێک مافی ئەوەی نییە کە بێ لە من بکۆڵتەوە بۆچی نەخۆش کەوتیمە بەڵام ئەگەر من تووشی ئەنفلەوەنزای باڵندە بووم و کارگەیەکی گەورەی دەواجنم هەبێت ئەو کاتە هەموو کەسێک مافی هەیە بێ لێکۆڵتەوە بە تایبەتی حکوومەت لەبەر چێ چونکە ئەو کاتە دەبێتە مافی گشتی ئەگەر هەر کەسێک بیەوێ تەسویرێک لەگەڵ من یا لەگەڵ هەر کەسێکی تر بکە ئەگەر من خۆم ڕازی بم بە ئەساسەوە تا ئەو ڕادەی پەیوەندی بە من و بە ئەو هەبێت ئەوە ئاسایی لە بینی ئەو دووەمانە بەڵام ئەگەر کە ئەو حاڵەتی بچێتە چوارچێوەی بازرگانیکردن بە مرۆڤ چکە ممکنە ئەو تەلەڤزیۆنە ئەو ریکلامە یاخود با بڵێین ئەو چاوپێکەوتنە پیشان دەدا لە ژێرەوەش ریکلام بەکاردێنین یاخود وا دەکە خەڵک زیاتر پارەی پێ پەیاکە ئەوە دەچێتە چوارچێوەی بازرگانیکردن بە مرۆڤیش بۆیە ئەگەر پەیوەندی بە من هەبێت خۆ من ڕازی بم تا ئەو کاتە ئاساییە کە کاریگەری لەسەر نیزامی عام و ئادابی عام واتە بە شێوەیەکی گشتی یانی ڕەوشی حەتا قسەکەی کۆمەڵگا تۆ لە نەبێت. ڕووی یاساییەوە ئەڵێ ئەڵێ گەر قوربانیەکە ڕازیش بێ ئەگەر ڕازیش ئەگەر بێ چووە بەڵام چوارچێوەی کە مەترسی کاریگەری هەبێ لەسەر کۆمەڵایەتیەوە. کۆمەڵگا بە هەمان شێوە بەدواداچوون بۆ دەکرێت. ئەوەی کە پەیوەندی بە یاسا هەیە قانوونی سزادانی عێراقی 111 ساڵی 69 لە تاوان و تەشەر لەوێ باس دەکات. تەنانەت بەو دوایە مەحکەمەی با بڵێن ئیتیحادیش تەنانەت مەحکەمەی ئیستئنافیش لە بەغدا باس لە چ دەکات فەیسبوک و تویتەر بە ئیعلام دادەنێ دەڵێ ئەگەر من لە فەیسبوک شتێکم بڵاو کردەوە لەسەر جەنابت نەگاتە تۆش تۆش نەیزانی هەر بە تاوان حیسابە لەبەر ئەوەی ڕوودانی تاوان شتێکە ئیسپاتکردنی شتێکی ترە تازە تاوانەکە ڕوویدا بۆ نمونە کەسێک لەسەر من شتێک دەنووسێ ئەوە تاوانەکە ڕوویدا دەکرێت لێپێچینەوە و دادگایی بکرێت من بزانم و نەزانم بۆ لەبەر ئەوەی کاریگەری دەبێت لەسەر کۆمەڵگا بۆیە لە یاسای سزادان هەیە ئەو کەیسانێک کە کەسەکە خۆی نایەوێت دەکرێت خاوەنداری بکرێت بۆیە لە زۆر وڵاتان ئەو خاوەنداریە چی بیکە بۆ نمونە داواکاری گشتی دەبی بە ئەڵکی خۆی هەڵسێ ئەگەر زانی کە مەترسیە لەسەر کۆمەڵگا داوا بجولێنێ خەدەماتی با بڵێین مافی مرۆڤ سێرڤیسی مافی مرۆڤ دوو یعنی دوو سەرەیە هەندێک جار ئێمە دەبێ بڕۆین سەردانی ئەو شوێنانە بکەین ئایا مافی مرۆڤی تێدا پارێزراوە یان نا بۆ نمونە چاکسازیە بەندیخانەی نەخۆشخانەیە هەندێک جار خەڵکەکە خۆی دێ ئەوەی کە پێ دەڵێن knocking the door کەواتە لە بواری بۆیە ئێستا لە ئەمریکا شتێک پێ دەڵێن legal clinic واتە عیاداتی قانونی نۆرینگەی پزیشکی کەسێک خەڵکی کوردستان نیە پاسپۆرتی لێ حجز دەکرێت یاخود کرێکارەکە غەدری لێ دەکرێت یاخود ئەو کەسانە ئەو کولتورە دەبی بڵاو بێتەوە یان ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی یان ئەو دامەزراوانەی بەپێی کە بە بۆچوونی ئەساسەوە. خۆت بەپێی بەدواداچوونی جەنابت وەکو کەسێکی یاسایی تا ئێستا ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی لە کوردستانە لەسەر ئەم جۆرە کەیسانە قسەیەکیان کردووە؟ بە شێوەیەکی گشتی بەداخەوە ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی تەنها لەو بوارە کار دەکەن کە پارە و fund ی زۆری تێدا بێت کە fund نەما کەیسەکەش نامینێت. دەسەکانت خۆش دەسەکانت خۆش من وەکو ئاماژەم پێیە هونەرمەندی کۆمیدی ماهیر حەسەن بەشدارە لەم بەرنامەیەمانە کاک ماهیر زۆر زۆر بەخێر بێی و زۆر زۆر سپاس دەکەم کە ئەو کاتەوە بە ئێمەیە جەنابت خەریکی gym و ڕیازەشی دەزانم و لە بروی کامێرامان نارد بۆ شوێنە بۆلات خۆشحاڵ بووم کە لە بەرنامەکەما ئامادە بووی و جەنابت هونەرمەندێکی دیاری کۆمیدی من ئەوێ بە پرسیارێکی سادە پێت بڵێم کاک ماهیر ئەمانی کە ئێستا ئەیبینین لە میدیاکانەوە کە هەندێک تازە ناومان نان قوربانی هەندێک قوربانیە نە سەر شاشە و وا ئەکەن کە وەکو ماتریاڵێکی وەکو مادەیەکی کۆمیدی پیشانی خەڵکیێن ئەمە کۆمیدیایە؟ سڵاو لە تۆ کاکە دەروون گیان لە میوانە بەڕێزەکانیشت بەڕاستی من ئەمەوێ بڵێم ئەوە بە هیچ شێوەیە ناچێتە بابی کۆمیدیاوە ئەمە تەنها چێژوەرگرتنێکی کاتیە کە هەندێک کەس بە داخەوانێ لە کاتێکا کە سەردانی بەعزە کەسێک لەوانەیەکن کە ئەتوانم بڵێم باری دەروونیان تۆزێ لە ئێمەومانان وێرانترە چونکە بەڕاستی کە ئەڵێم لە ئێمەومانان وێرانترە ئێمە خۆمان هەموو بەڕاستی خەریکە بەرەو نەخۆشیە ڕۆین ئەمانە ئیسیغلالەکرێن بەڕاستی تووڕێیانەکەن هەندێک جار ئیترەکەون نا قسەی ناشرین بەداخەوانێ ئەمانە لە باتیەوەی ڕێزیان لێ بگیرێ لە باتیەوەی مڕاعات بکرێن بەداخەوانێ بەکار ئەهێنرێن ئیستیغلال ئەکرێن بۆ چەنەها شتی نابەجێ و نادروست ئەوان بێتاوان نەوان کە خەڵکانێکی پاک و بێگەردن بەڕاستی ئەوە ئێمەین ئیسارەیان نەکەین کەوا ئەم جۆرە قسە قسە و قسەڵۆک و قسە ناشرینانە بڵێن لە مۆبایلەکانەوانێ و زۆر جار جاری واش هەیە ئەگاتە میدیاکانەوانێ چونکە بەڕاستی ئەمە چێژوەرگرتنێکی کاتییە من بەداخەوانێ کۆمەڵگای ئێمە وای لێ هاتووە ئەمە فەراغێکی ژیانی خۆیەتی ئەوێ بەمە پڕی بکاتەوانێ ئەگینا ئەمە هیچ سوود بە کۆمیدیا ناگەێنێ هیچ سوود بە کۆمەڵگا ناگەێنێ بە تاکی کۆمەڵگا ناگەێنێ باوەڕ و قەناعەت بەڵێ. باش کاک ماهیر کاک ماهیر من ئەمەوێ ئەوەت پێ بڵێم وەکو هونەرمەندێکی دیاری کۆمیدی نەسیحەتی تۆ چییە بۆ ئەو میدیایانەی کە یا بۆ بەشێک لەو خەڵکانی کە بە مۆبایل یا بە میدیای گەورە خەریکی ئەم ینی خەریکی بەرهەمهێنانی ئەم جۆرە لە کۆمیدیان. ئەوە وروژاندنی بەڕاستی وروژاندنی بابەتەکەیە زیاتر یعنی ئەوان وا لە خەڵکەکەن کە خەڵک زیاتر سەر بکاتە ئەو جۆرە کەسانە یعنی پێویست بەوە ناکە میدیا لەسەر کۆمەڵێ خەڵکی کە کە باری دەروونیان لەبار نییە تۆ ئەم شتانە بوروژێنیت و جارێکی کە بیخەیتەوانێ سەر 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 میدیا و سەر شاشەکان بەڕاستی ئەمە خۆی لە خۆیان خزمەت بەو جۆرە کەسانە ناکات باوەڕ هەبێ کاک دەرو من یەک شتە با پێ بڵێم خەڵک گەیە ڕۆشنبیرە هاتووە تەسویری کەسێکی عزیز و خۆشەویستی کردووە کاکە حەمە کەسێکی ناسراوە باری دەرونی تەواو نییە پێی وتووە وتێتی من هینەکەم سناپێکەکەم مادی ژنێوم بە فڵان کەس ئەو وتێتی عیبە. ئێ باشە توخوا ئەو باری دەروونی باشتر یا ئەو کەسەی کە کە پێی ئەڵێ و دەرم کە یان من تێناگەم ئەمە چ مەعریفەتێکە لەو پەڕی دنیاوانێ خەڵکانێک ئەهێنن لە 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 سینەوانێ و لە فلیپینەوە لە بەڕازیلەوانێ بە سناپ و بە مۆبایل هینەکەن و لە میدیاکانە دابەزێن و لە لە فەیسبوک و لە یوتوب و لەمانە دایە بەزێنن ئەمە ئەمە چ مەعریفەتێکە وەڵاهی کابرایەکی هندیان بێنابوو کابرا بە حساب هونەرمەندیش بوو نازم من من بە سەراحەت بە بێ پەردەم قسەیەکەم جنێوی ناشرینی فێرە کرد ئەی ئەم جنێوە بە کابراژ ئەیوتی ئەیوتی گەر ئۆتۆماتیکی دایکی گەر ئۆتۆماتیکی دایکی چییە ئەی وەرە قاقا پی ئەکەنی وەرە سەیری کە چەند خۆشە خۆشی ئەوە لە چییە؟ دەست خۆش دەست خۆش کاک ماهیر دەست خۆش کاک ماهیر من قسەکەم ئەوەیە کە کەم جار ئاوا تۆ بە جدی ئەبینین و ئاوا تۆ بە جدیەوە قسەمان بۆ بکەی خۆشحاڵ بووم کە لە بەرنمەکەی مناوا قسەت کرد بەڵام بە حوکمی جلەکانیشت جلی وەرزشە و لە جیمیشیت قسەکەم ئەوەیە نازانم پێشۆی ئەم بەرنمەیە تۆمارکەین ئەم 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 قسانە بکەین نازانم لە خۆی سەیری ئەو بۆ با تەنزێکیشی تیا بێ بۆ بینەران باشە ئاسنی تیا بووە بزانم 50 کیلۆ بوو بە مدەڕیبەکەتەوە دەوە دەوە کەمە بۆ منەوە چی بوو ئەومان پێ بڵێ و بە سەرباری ئەو جدیاتی کە قسەت کرد تۆزێک خەڵکیش پێ بکەنێ. بەڵێ قوربان گیان بەڵێ ئەو ئەو ئاسنانەی کە هێنایانە من ئەوە دەرەقەتی من نایە بەتەمام مەجموعەیەکی کەم بە لۆری بۆ بێنن چونکە وەزنی من و عەزەڵاتی من لە مستەوای ئەوان نییە یاری بەو ئاسنە بچووکانە بکەم بەقوربان چاوەکەم. دەسەکانێ خۆش کاک ماهیر گەورەی و نوان هەر ئەبێت یانی کاک هیوا کاک ماهیر ئەبینیت یا ئەکتەرە بەڕێزانە ئەبینیت ناتوانی هەموو بەرنامەکە جدی بێ هەر خۆت تۆزێ پێ سیر نەبووە بە جدی قسەیە کرد فەرموو کاک. من قسەکەم لە شوێنێکە دابراویشەوە بوو کە وتم با لێرەوە دەست پێ بکەین پێشنیارێکی سازەندەیش یاڵا. حاڵ سازگاری کەر یاڵا. ئەم تلیۆزیۆن و میدیا گەورانە و هەت تەنانەت هەندێک کەناڵی ناوخۆ کە داهاتیان خراپ نییە با ڕاوێژکاری دەروونیان هەبێ ڕاوێژکارێکی دەروونی و کۆمەڵایەتی باوەڕپێکراویان هەبێت کە بێلایەنانە جاروبار پرسی پێ بکەن بڵێن کاکە ئێمە بۆ نموونە شانۆیەکمان هەیە لەسەر کورتاباڵ نیشانی بدەین یان نەیدەین. با ئیتر بەرەو چارەسەر بچین. تەواو. وازحە کە ئەمە دیاردەیەکی بەداخەوە ناشرینی کۆمەڵگەی کوردییە و میدیاشی تێوە گلاوە، بەرەو چارەسەر چییە؟ سێ لایەنی هەیە بەڕاستی ئەگەر بیر لە چارەسەر بکەیتەوە. باشە. لایەنێکیان دەزگاکانی میدیایە. باشە. ئەبێ ئێستا پێش بەرنامەکە پیشانم مای. لە ناو بی بی سی بۆ نموونە ڕێنمایی بەکارهێنانی سۆشیال میدیا هەیە و بەکارهێنانی کلیپەکانی سۆشیال میدیا هەیە بۆ هەموو کارمەندان. ئەمە جگە لە پرەنسیبی ناو میدیاکە خۆی کە کێ کێ مقابەلە ئەکات و کێ چاوپێکەوتن لەگەڵ بەڵێ لەگەڵ بالضبط کێ ئەو ئەکات. پرەنسیپانە ئەبێ ڕەچاوی سۆشیال میدیا بکات، ئەو کلیپانەی کە لە خەڵکەوە بۆیان یەت بە هەمان پێوەر بە هەمان تەرازوو سەیری کەن کە سەیری بابەتێکی پەیامنێرێکی خۆی ئەکات. ڕاست. وانەبێ ناتوانێت یانی بۆی نییە ئەو بابەتە دەربێنێ بۆ پەیامنێرەکەت بۆی نییە بچێ کارێکی وا بکات بۆ یەکێکی هاوڵاتێکی ئاسایی بۆی هەیە بچێ بە کەسێکی ساکار ڕابێرێ یاخود سەر کاتە سەری لەسەر جادە و تۆ ئیشەکەی بۆ بڵاوکەیتەوە ئەمە ئەمە لەلایەکەوە دەستگای میدیایی خۆی و ئەشکرێ هەنێ لە دەستگای میدیا بەرنامە لەو بوارە دروستکەن کە بڵێت بۆ بۆ بڵاوکردنەوەی وشیاری میدیایی لە ناو خەڵک بە شێوەیەکی گشتی و ئەو نەوعە کەسانە بەڕاستی سەرکۆنە بکە ئیدانەیان بکە بڵێ ئەمە کار نەبوو بەعکسەوە لە جیاتی ئەوەی ئێستا من لە دەستگایە بم جەنابت شتێکم بۆ بنێری بە یەکێک ڕابوێری ئەڵێم ئەوە فلانە کەس وای کرد وای کرد ئەمە شتێکی زۆر خراپە نابێ کاری وا دووبارە بکاتەوە تا ئەوەی کە ئیشی واکە لێی بترسێ لەو نەوە ئیشە و نەیکات و هەر لە لاپەڕەکەی خۆی ئەگەر ئەیەوێ داینێت و هەتا ئەگەر داشینا لەو حاڵەتانە وای لێ پێی عیب بێ ئیشی وا بکە ئێستا مشکیلەکە چییە کولتوری میدیای ئێمە دەستگای میدیایەکانمان ئەم نەوعە کارەیان نەکردۆتە شتێکی عیب لە کۆمەڵگا کە بیکەیت پێیان شەرم نییە ئەبێ بکرێت ئەبێ کولتورێکی وا بڵاو کرێتەوە شارێکی وا بڵاو کرێتەوە لە کۆمەڵگا کە ئەمە بڵێ ئەمە عیبە شەرمە بێدەسەڵاتیە هونەر نییە تۆ بچی بە کەسێکی فەقیر ڕابوێری بڕۆ ئەگەر ڕاستەکەی بە یەکێکی وەکو کاک ماهر بابزانم ئەگەر پێ پێ ئەوێری با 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 بابزانم ئەو چ جوابێک دەیاتەوە چیت پێکە ڕاست ئەمە لە لایەکەوە لە لایەکی ترەوە دەستگای ئەو ئەو ڕێکخراوانەی کە هەن کە کار لە بواری ڕۆژنامەوانی ئەکەن کار لە بواری یاسایی ئەکەن لە بواری مافی مرۆڤەکەن ئەوانە ئەتوانن بیر لە خراپ بەکارهێنانی سۆشیال میدیاش بکەنەوە و یارمەتی ئەو جۆرە کەسانە بدەن کە ئەبنە قوربانی ئەو نەوعە ئەو نەوعە کارانە. دەست خۆش. جگە لەمەش تاک خۆی تاکی کۆمەڵگا ئێستا من وەکو جەنابی دکتۆر باسی کرد من برادێکم هەبێ بیبینم شتی وا بکات ئەبێ پێی بڵێم ئەبێ پێی بڵێم شتی وا مەکە پێش ماوەیە یەک نمونەت بۆ باس کەم لە بەغا بووم شەو درەنگ بوو لە جادە ئەڕۆشتین. یەکێکمان بینی جادەی پاک کردەوە، پاککەرەوەیەک بوو، قسەی زۆر باشی کرد، وەڵام مۆبایلەکەم دەرهێنا، وەکو چاوپێکەوتنێکمان لەگەڵ کرد، من و ڕۆژنامەنووسێکی دۆستم. قسەی زۆر باشی کرد دەربارەی وەزعی گشتی، بەڵام لە شوێنێکا باسی تەشیری بە چەند بەرپرسێکی محەلی شارەکەی خۆی کرد، ئەو ئەو مەنتیقەی ئەو گەڕەکەی کە لێی ئەژی. باش. لێم پرسی لە کاتی تۆمارکردنا وتم بۆم هەیە ئەو قسەیە بڵاو کەمەوە؟ وتی بەڵێ، خۆی پێی وتم بۆت هەیە بڵاوی کەیتەوە. بەڵام کە سەیرم کرد یانی لە ڕووی یاساییەوە باش بوو وەزعەکە ئەمتوانی بڵاوی کەمەوە. بەڵام پاش ئەوە سەیرم کرد و پرسیارم لە چەند ڕۆژنامەنووسێکی وەکو جەنابت کرد لە ڕەفیقەکانم وتم ئەرێ بە ڕێی ئێوە ئەمە خۆشی وتۆتی بڵاوی کەرەوە بڵاوی بکەمەوە؟ وتیان لە ڕووی ئێتیکی ڕەنگە ئیحتیمالە بە بڵاوکردنەوەیەوە ئەم کەسە تووشی زەرەر بێت ڕەنگە تووشی مەترسی بێ بۆیە باشتر خۆشم دوودڵ بووم تەبان ڕۆژنامەنووسەکانی دۆستم ئەوانیش قسەکەیان ینی ئەویان بۆ تەکیید کردمەوە و بڕیارمان ناکە بڵاوی نەکەینەوە ڕاست یاخود ئەگەر بڵاوی کەمەوە ئەو بەشەی ئەمەی لێ جەنابە هەڵەگرم. ئیتیکی ئیتیکی پرۆفیشناڵی سەحافەیە بەڕێز. یانی هەموو کەسێک کە خۆی بە ئەم ڕۆژنامەنووس کەسەی کە بزانێ جەنابت تەسویریشی کردووە کەسێکی کەسێکی ئیعتیادی بوو ئاسایی بووە بەعەکسەوە و ئیشی ئەکرد جادەی دەروونییە پاکە نەخۆش کردەوە نەبووە و نەخێر جادەی پاکە کردەوە خۆی خوێنەوار بوو ئەیزانی بەس ئیشی نەبوو خەریکی پاکردنەوەی دەست جادە بوو خۆش. کارێکی زۆر پیرۆزی ئەکرد بەڕاستی دەست بۆیە خۆش. ویستمان چاوپێکەوتنی لەگەڵ بکەین. دەست خۆش کاک کرمانج با ئیتر بەرەو چارەسەر بچین. چارەسەر چییە؟ ئەوەی پەیوەندی بە دامەزراوە میدیاکان هەیە تەبعەن هەر لە سەرەتاوە سەندیکای ڕۆژنامەنووسان دەبێ بێ پاکنووسی ئەو بوارە بکە هەموو کەسێک ناتوانانی مایک بگرێتە دەست تەنانەت لە هەندێک وڵات کەسێک مایکی لە دەست بێ و ڕۆژنامەنووس نەبێ و هەویەی نەبێت و ڕێپێدراو نەبێت دەبتە تاوان ئینتیحال سیفەی پێ دەڵێن دەبێ ئەو پاکنووس بکرێتەوە لەبەر ئەوەی کاری ڕۆژنامەوانی جگە لەوەی کە یاساکەی ڕێکی دەخا کاکی واش باش دەزانی شتێکی تریشێ پێ دەڵێن code of conduct یانی میثاقی شەرەف ئەوە دەبێ پڕ بکاتەوە لە هەندێک شوێن کە ڕۆژنامەنووس کار دەکات جگە لە گرێبەست ئەوەشی پێ واژوو دەکەن یانی دەبێتە باشە بۆیەکی باشە قانونی. تخوایە قەوسی ئەوە بچووکم بەرێ کاک بەڵێ. هیوا بەوە ئەبی بە ڕۆژنامەنووس کاتێک دەزگایەکی وەکو کوردستان 24 با بڵێین ئێمە لێرە بەرنامە ئەکەین بمن ببم بە مۆزەفی ئەم دەزگایە و گرێبەستێک لەگەڵ ئەم دەزگایە بکەم و مایکێکم باتێ و بەرنامەیەکم باتێ بەما بم بە ڕۆژنامەنووس؟ تەبعەن ڕۆژنامەنووس لە بواری یاسایەوە بەڵێ تۆ ناوی ئەم دەزگایەت پێوەیە بەڵام لە کاتێکا بۆت نییە ئەگەر ئەم دەزگایە پێی مانعی نەبێت تۆ بچی کلیپی وا بڵاوکەیتەوە لەسەر لاپەڕەی فەیسبووکی خۆت داینیت و نووسیوتە من لە کوردستان 24 کارەکەم من بۆم هەیە یاخود ئەو قوربانیە بۆ هەیە بچێ ڕۆژ کوردستان 24 با بە دادگا لەسەر ئەمە بەڵام لێرە کارێکی گرنگ هەیە بەڕاستی بۆ ڕۆژنامە نووسان ئێمە زۆر جاروک خۆتە زانی کۆرسی ڕاهێنانەکەین بۆ ڕۆژنامە نووسان و ئەوانەی کێن با بڵین ئەیانێ کاری ڕۆژنامەوانی فێربن. زۆر کەس بەداخەوە لە کوردستان پێی وایە بە هەفتەیە یان بە دوو هەفتە بە کۆرسێکی من یا کۆرسێکی یەکێ لە هاوڕێکانم ئەبێ بە ڕاهێنانی ئێمە ئەبێ بە ڕۆژنامەنووس ئەمە وانە ڕۆژنامەنووسی سێ بەشە بەڕاستی لە سا پانزەی یاخود لە سا دەی ئەم کۆرسانەیە دوو بەشی تری هوشیاری گشتیە ئێتیکی خۆی کابرایەک ئەخلاقی ئەبێ کەڵکی ئەوەی هەبێ کاری ڕۆژنامەوانی بکا، کابرایەک بێ باوەڕپێکراو بێ، کابرایەک بێ هەست بە کۆمەڵگاکەی خۆی بکا، بێوێ بە کارەکەی کۆمەڵگای خۆی پێش پێش بخات، ئەمە لە لایەکەوە، لە لایەکی ترەوە هوشیاری گشتی باش بێت، بزانێ یاساکان چین بە شێوەیەکی گشتی، نەشی زانێ باشە ئەو شتە بزانێ لە لە کوێ بە کوردستانا دوای تا بگەڕێ. چەند ئەبینی؟ ئەو شتە هۆکار نییە کە ڕۆژنامەنووس لە کوردستانا ئەو مواسەفاتانەی تیا نیە کە زۆر جەنابت جار باست کرد بۆیە ئەبینین بۆ ئەم دیاردانە وا زەقە بێتەوە؟ زۆر جار ئەبینین ڕۆژنامەنووسەکە تێئەکەوێ بەڕاستی لە لە حاڵەتی وا ئەویش ئەگەڕێتەوە بۆ بازێ جار کەم نەزانی یاخود کەم هوشیاری لە دەربارەی بابەتەکان یاخود بازێ شت هەیە کە بەلایە تێئەپەڕێ بەسەریا تێئەپەڕێ هەستی درکی پێ ناکات ئەوە لێرە زۆر گرنگە دەزگا دەوری زۆرە لە وەرگرتنی ئەو نەوعە کەسە دەزگای ڕاگەیاندن مەخسم دەوری زۆرە لەوە و لە وەرگرتنی ئەو جۆرە کەسانە وەکو ڕۆژنامەنووس ئەبێ پێوەرێک هەبێت جگە لەوەی کە بزانێ کامیرا بگرێت و بزانێ مایکرۆفۆن بگرێت. دەست خۆش کاک کرمانج کۆتایی بەرنامەکەی و ئەمەی تر دوا قسە چییە و ینی قسەکانیشت تەواو کە بۆم گرنگ بۆی ئەوەی کە جەنابت باست کرد وت بێنی مایکێک گرێ بە دەستیەوە و ئەبێ بە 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 ڕۆژنامە ینی ناوی خۆیانێ ڕۆژنامەنووس قسەکانە تاوکو بڵێ دوا قسەش چونکە بابەتەکە پاکێجەکە هەندێک پەیوەندی بە سندیکاوی کە باسمان کرد هەندێک پەیوەندی بە هۆشیاری کۆمەلگا هەیە یعنی ئەوەی کە لە کوردستان ڕوو دەدا ئەگەر لە وڵاتێکی تر ڕوویدا بە میلیۆنان دۆلار خەڵک قەرەبووی وەردەگرتەوە بەڕاستی داوای یاسایی تۆمار دەکرد بۆیە هۆشیاری یاسایش گرنگە کاری لەسەر بکرێت ئەوەکەی تریشیان ئەو یاسانەی کە یاسای سزادانی عراقی یاسای خراپ بەکارهێنانی مۆبایل و ئامێرەکانی پەیوەندی بەوە ئەوانە شەر هەمووی تاکو ئێستا نەبووەتە کەیس ئەگەر یەک داوا تۆمار بکرێ مومکینە ببێتە هۆی ئەوەی کە داوا لەو بارانەوە تۆمار نەکراوە تا ئێستا لە دەستەی مافی مرۆڤ. مرۆڤ وەکو من ئاگادارم هیچ داوایەک تۆمار نەکراوە. ئاسانترین ڕێگە چییە بۆ قوربانییەکی وەکو کاکە خدر؟ خۆی داوا تۆمار بکات، بەدواداچوون بکات. ئەی خۆی ئەگەر ئەقڵی پێ نەشکا؟ ئەگەر خۆی نەیتوانی کەسوکاری، ئەگەر نا داواکاری گشتی، ئەگەر نا رێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی دەکرێ بە گوێرەی یاسا لەگەڵ ئێمەش وەکو دەستە کە 12 نووسینگەمان هەیە، لەبەر ئەوەی ئەگەر یەک لەو کەیسانە دەرئەنجامی هەبێ لە دادگا یەکلا ببێتەوە دەبێتە هۆی ئەوەی بەلایەنی کەم بیکاتە نیوە. دەست خۆش دەست خۆش مامۆستا دوا قسە. منیش ویستم بەرگرییەکیش لە کەسانی سەلامەتیش بکەم بەڕاستی بێجگە لەوەی کەوتم لە زیندانە کەسێکی ترمان بووە کە بۆ نمونە لە پێشبڕکێی شاجوانیشتا بەشداری کردە ناتۆرێکیان لێ ناوە کە ئێستا بەدەستیەوە تەنگاو بووە خەڵک بەکاریێنن بەجێی ناوەکەی خۆی یاخود کەسانێکی ترمان هەیە کە من دیاردەی ترم بینی بوو دەروون و دیاردە هیوادارم دەروونمان بەو دیاردانە تێک نەچێت لە کاتی هەڵبژاردنەکانی پار و پێرارۆمانە یەکێ لە کەناڵەکان بەیانیان بەرنمەیەکی دانابوو ئەهات نەوعەن ما گاڵتەی بە پۆستەر و ڕیکلامی هەندێ لە کاندیدەکانە کرد و لە تەنیشتیا دانێ لەوەی خۆشیدا پاڵیان کە خەڵک نەڵێن لایەن بەڵام تۆ تۆ ئەوە کەسایەتیەکە ئەوە تۆ بۆت نییە ناوی بزڕێنی بۆت نییە بە خراپ باسیکەی لە میدیایەکەوە کە ئەرکی نیشتمانی و پەروەردەیی هەیە. دەست خۆش یانی ئەم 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 نەخۆشی کە وەکو نەخۆشی ناومان برد هەر باڵی نەکێشاوە بەسەر ئەو کەسانەی بەڕای کە من قورس و دەروونیان باش گەورەیە نین. بەڕای من قورس و گەورەیە دیاردەکە هەرچەند هەندێ هاوکاریشمان لە زانکۆ گوتیان کاکە ئەمە زۆر ئەوەندەیش نییە و ئەمانە بوون وەکو لەم دەروونناس و کۆتایی بەرنامەیە هەست پەروەردەیی دەکەین کە بەلێ چەند گەورەیە ئەم بەلێ. دیاردەیە. کاک هیوا دوا قسە. وەڵا لەسەر قسەکەی جەنابی دکتۆر من ئەوەی سیاسی بێت ئەوەی بێ خۆی هەڵبژێرێ کارێکی گشتی بکا زۆر ئاساییە با بە کەیفی خۆمان پێیان ڕابێرین مشکیلە نیە چونکە خۆی ئەتوانێت جوابی خۆی باتەوە باش. ئەم ڕێگای گرتووە کە کە تووشی شتێک بێت جوابی باتەوە بەڵام تۆ بچیتە سەر خەڵکی بێدەسەڵات خەڵکی ئەو ئەمانە بەڕاستی هیچ هوەر نیە و هیچ ئازایەتی نییە بەڕاستی لەم ئیشە بۆیە هیوادارم کە ئەو کەسانەی ئەو جۆرە شتانە ئەکەن بیر بکەنەوە زیاتر و بزانێ ئازایەتی ئەمە ئازایەتی نییە ئازایەتی زۆر لە زۆر شوێنی تر هەیە لە کوردستان کە ئەتوانێ بیکا. دەسەکانت خۆش بێ جان. زۆر زۆر کۆتایی ببورە ئەو بابەتە پەیوەندی بەوە نیە ئایا ژمارەکە زۆر بێ یان کەم تەنها یەک تاکە کەس ئەگەر وای بەسەر بێت ئەوە گەورترین پێشێلکاریە چونکە dignity کەرامەتی مرۆڤ پارێزراوە ئەگەر کەسێک بڵێ نەبوویتە ژمارەیەکی زۆر ئەوە قیاس نیە یەک کەس هەبێت کافیە. دەست خۆش منیش لە کۆتایی بەرنامەکە ئەڵێم ئەوەمان دەستکەوت لە کۆتاییە ئەو کەسانەی کە قوربانی یەکەمی ئەم دیاردەیەن کە ئێمە باسمان کرد هەم میدیا بە قسەی کاجیوا پێی ڕابێرێ هەم سۆشیال میدیا پێی ڕابێرێ قوربانی یەکەم ئەو خەڵکە بێدەسەڵات و کەم دەست و کەم دەرامەتانن بۆیە لێرەوە بە ئەو ڕێکخراواناڵێم کە لە کوردستانیان کە ژمارەیان ئەگەر مبالغە نەبێ نزیکی هەزار ڕێکخراو لە کوردستانە هەیە تا ئێستا بە قسەی کاکرمانج یەک داوا نەجوڵاوە کە حەقی ئەم بێدەسەڵاتە قوربانیانە بکاتەوە من بۆیە لێرەوە بەر لە حکومەت بەر لە یاسا بە ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی ئەڵێم لە کوردستانە کە تۆزێک چاوتان بکەنەوە کە سەیری سۆشیال میدیاکەن مستحیلە هەر هەمومان ئەمانە بینین لە سۆشیال میدیاوە هەر هەمومان کەم تا زۆر فانیان بین و فانیان نەبین بەرچاومانەکەوێت کە ئەم شتانە بینی وەکو من سەیری مەکە و پێ بکەنە یەک داوا بجوڵێنە با دووسێ قوربانی ئینقاز کەین با دووسێ قوربانی نەجات دەین لەو میحنەتەی کە تیایان کاکە خدر یەکێکە لەو قوربانیانەی کە ئەڵێ ئەوەندە دڵم شکاوە هەندێ جار گریاوم هیوادارم شتێکمان کردبێ هیوادارم لایەنی پەیوەندیدار دوای ئەم بەرنامەیە تۆزێک ڕاچڵەکێ کاتیش خۆش.